خوا زۆری خۆشویستم، زۆر زۆر خوای خۆشی ویستم، مناڵی ئاقڵی پێدام، مناڵی زیرەکی پێداوم. یعنی دایکێک کە مناڵێکی perfect ی هەبێت دڵی چۆن خۆشەوێ. زۆر زۆر خۆشحاڵم، یعنی نازانم چۆن خۆشحاڵم دەربرم، یعنی جەژنە نازانم چی چیە، زۆر زۆر خۆشحاڵم. کوڕەکەم زیرەکە، کوڕەکانم زیرەکەن، کوڕی کورد هەموو زیرەکە، بەس کوڕی من زۆر زۆر هیلاک بووم ساڵ. بەڕاستی ئێمە خۆ وەزع چۆن بوو لەگەڵێ؟ ئەوەم پێ بڵێ. وەڵڵا ئێزانی چۆنن، دەرێ ناچوین، سەفرەیەکە ناچوین، یعنی لای بووین مەعاناتی جاری وای تووڕە بوو دوای تێبگەشتین، لای جاری وای بێتاقەتە بوو دوای لێ تێبگەشتین، یعنی زۆر زەخت نابێ بخەیتە سەر تەلەبە، بەڕاستی لێی تێبگەی. ئیتر ساڵێکی زۆر ناخۆش بوومان. گرنگ ئەوەیە کە نمرەیەکی بەرزی بەدەستهێنا. یعنی نازانم، یعنی خوا زۆری خۆشویستم، زۆر زۆر خوای خۆشی ویستم، مناڵی ئاقڵی پێدام، مناڵی زیرەکی پێداوم. یعنی دایکێک کە مناڵێکی perfect ی هەبێت دڵی چۆن خۆشەوێ وەکو منە.